نزیکەی 2 ساڵە ئەو پشیلەیەم هەیە، خولیای ئەوێ ڕۆلی دایکاتی بینی لە بۆ جوسکە، جوسکان بەخێو دەکا، هیوایەتی وێ جوسکەی بەخێو کەتن. پشیلێکی زۆر فەقیر و زۆر ڕێک و پێکە، بە هیچ شێوەیەکی ئازاری هیچ کەسەک نادا، ئازاری جوسکە نادا. چەندین کەس پەیوەندی پێوە کردیمە گوتی گەر هاتەوە پشیلەی بفرۆشێ دێین، پێم گوتنی کاکە ئەو پشیلە فرۆشتن لەسەر نییە، یان زۆر کەس هەبوو گوتی بە هەدیەمان بدە، گوتمە کاکە بە هەدیە و نادەمێ. ڕۆژانە خەرکێکی زۆر دێتە مارمان سەردانی ئەو پشیلەیەکێ دەیەوێ بیبینیت، زۆر کەسێ بڕوا ناکە کە ئەو پشیلەیە ئەوه براو کرای تۆ بەس بڕوا ناکەتن، یەکسەر بە خۆی دێتن تەماشە دەکەتێ دەست بە گریانێ دەکە، کابرا کە دێت تەماشا کەتێ دەست بە گریانێکە، ئەرێ سبحان اللە من بە خۆم یانی لەگەر مندارەکانم ئەوه نیمە. ئەو پشیلەیەشم لە مریشک جوانتر جوسکەی بەخێو دەکا، ئێستا کە لەوانەیە 30 جوسکە بیتن لەوانەیە هەتا گەوریان دەکە لەوانەیە دووی بمرن، چونکە ئەو هەندە بە ڕێک و پێکیان بەخێوەکە، گەرمیشیان ئەکا شەوێ لە بنێ خوانێ زۆر گەرمیان ئەکا. جار جارش دەرکەی لێ دەکەم ئەو پشیلەی دەستە دەرێ لەو خۆی ئیسراحەتی خۆی وەربگریتن، کە شەو داهات دێتە بەو دەرکەی دەست هاوار دەکەێ دەرکەم لێ بکەنەوە، منیش جێم لێ دەبیتن دێم دەرکەی لۆ دەکەم و دەتنا جوسکان تا سبەین لە نایان خەویتن. زۆر کەس هەیە پەیوەندی پێوە کردیم گوتی ئەگەر تەوێ یارمەتی دەدەم، گوتم کاکە من الحمدللە پێویستیم بە یارمەتی نییە، بەرام ئەتوو ئەو خێرەی بکە بڕۆ یارمەتی ئەو خەستەخانە بدە کە وەکو نخۆشی خەستەخانەی نانەکەلیە کە نخۆشی درێژخایەن لێنە وەکو تەلاسیما و سەراتان و وانە، گوتم یارمەتی ئەو خەستەخانە بدە وە حیسێ بکە کە یارمەتیم ندایە.